جا من بێم بۆ لای تۆ، تۆ هەڵەسیتەوە؟ ئەی وەڵا. فەرموو ئێرە. یا ئەڵڵا. با سڕێتی دەرچێ. یاڵا چۆنی؟ کۆمێنتەکانت بەدڵ بوو؟ زۆر. هیوادارم شتێک نەبوو بێ کە بە دڵت نەبوو بێ یا لە دڵت گران بوو بێت و وەڵامی ئەو خەڵکەمان یابێتەوە. نانا ئێمە الحمدللە کارێ ناکەین خەڵک گلەیمان لێ بکا، ئەوەی کە خەڵک وتێتی جوابمان دا لە جێی خۆی بوو. باش یەکێک لە پرسیارەکانی تری خەڵک ئەوەی کە من زۆر بەرگوێم کەوت، بۆچی پەروین شازادە لە وەرزی نوێ دیاربین دەرنەکەوت؟ ئا ئەو قسەیە زۆر جوانە چونکە بەواگەم جوابی خەڵک بەمەوە. من ڕێز و حورمەتم هەیە بۆ کا حەسەن کە دەرهێنەری ئەو درامایە بوو. لە درامای یەکەم کە کردمان ئەدیابین هەموو مەجموعەیەکی باشی تێدا بوو، بەڵام لە هی دووەم تێنەگەشتم بۆچی تیا نەبووم. ئایا هیچ فلیمێک بوو هونەرمەندێ نەتوانێت تەواوی بکە؟ ئەخە من نەمردم، نەکوژرام، نە هیچم لێ نایە، بچم لێ هات فاتمە خان، ئی خۆ بێ نەتیجەکەی بدەی. ئەگەر چوومەتەوە گوندی خۆشم یا ئاوەدانی خۆم دەبا بیتا فاتمە خانم ماوە. بەڵام نەمزانی چی بوو، ڕێزیشم هەیە بۆی، قەیچەکە لەوانەیە بۆ ئیشی کە ئیشەڵا بەسەرمان کاتەوە. پێی نەوتوی چونکە ئەوەنی کە من ئاگادار بم بۆ وەرزی سێم کە قەرارە ئیش بکەن وانە. سێیەمیش ماوە؟ بەڵێ. وەڵڵا ئەوە من نەزانیوە، ئاگەداری هیچ شتێک نیم، تەلەفونم زۆر بۆ کە بەڵام جوابی نەیامەوە، بمبوورە نەمزانی چیە. زۆر باشە. هەمیشە باسی ئەوەکەی کە سیارەی دڵخوازی خۆتت هەیە، گەشتی پێی؟ کچێ نە بەخوای چم نەکڕیوە، ئەبە تەکسەر لێ بدەچم. ئەو کاتە ئەتوت ئەبێ سارێکم پێ بەڵام ئێستا حەزم لە دۆج نییە، ڕێزم ئێوانی کە پیانە بخواڵێ نەڵێ بۆ دۆج بۆتە هی کۆتربازان، ئەمن حەزم لەوە نیە ئێستا بە سارێکم هەبێ، بەڵام هیوایەتم ئەمریکیە سارێکم بۆ بکڕم. وەڵا سپاس بۆ خوا. ئەوەنەی کازانی هونەرمەند بە کاری هونەر و بە پیشەی هونەری ناتوانێت شتێ بکە، بەڵام ئێستا شتێکی باشتر هاتۆتە پێش بۆ هونەرمەندان، ئەتوانن ڕیکلام بکەن و چەند جارێکە تۆ لە کاری ڕیکلاما بینی. ڕاستە قسەکە جوانە ڕکلامەکەی، بەڵام ئەو پارەیە نییە کە تۆ پێویستە پێیتی، یا ئەو پارەیە نییە کە تۆ دەتەوێت شتێکی پێ بکەی. ئەوەندەی کە هەڵدەسێ سەرپیانی خۆی تاڵ. نەک مەسەلە ئێستا من وەختی خۆی ڕیکلامێکمان بۆ هات، من و کاک حاج جادر و مام سەعید وانە چوینە سین، پارەیەکی خەیاڵیم وەرگرت. خۆزگە ساڵی دوو جار شتێکیان بۆ باتێ، ڕاست بخۆم پێگەشتم. سیارەکەش دەکڕی. ئەیش بەکڕێ. زۆر باشە. قوربان. دایکێکی زۆر میهرەبانی بۆ کچەکانت. زۆر لەخوا بەزیاد. لەخوا بەزیاد بێ. ماوەیەک یەکێک لە کچەکانت دانسەر بوو لە تەمەنێکی مناڵی. بەڵام خەڵک ڕەخنەیەکی زۆری لێگرت. تۆ چۆن ئەمەت هەڵسەنگان، چۆن پشگیری کچەکەت کرد؟ من هەردەم پشگیریان ئەکەم، لەبەرئەوەی من دوو شت داوا دەکەم لێیان، یەک شەخسیەتی خۆیان نێننە خوارەوە، دوو کەرامەتی خۆیان بپارێزن. ئەم دوو شتە زۆر موهیمە بۆ من، بۆ هەموو دایکێک کە قەت نەیەڵێ کچەکانی یا کوڕەکانی بدۆڕێن لە شتە، بەڵام ئەتر وازی لێنە دانیشت. بەڵام ئەسا هەردووکیان ئەندامی هونەرە میللیەکانن. بەڵێ چەند ساڵە بە خۆیان خزمەت دەکەن، خاستەن هاوژینم زۆر دەمێکە لەوێیە. ماوەیەک بوو تەندروستی هاوژین باش نەبوو، سوپاس بۆ خوا ئێستا باش نییە. وەڵڵاهی زۆر باش نییە، لەبەرئەوەی دەرگای دەسڕیەوە کەوت بە دەرگاکە ئەیرەی بڕا 34 تەقە لە قۆڵی. دایکە بمرێ، یعنی هەتا لە مەلعەبیشی کەوت، چونکە لە خۆی لاعیبێکی باشە، گۆڵچی بوو، بەڵام هەر دەوامی خۆیان ئەکەن الحمدللە. هەمیشە ینی لەگەڵ هاوژینا کێشیان ئەوە بوو ئەیانوت ماشەڵا وەزنی زیادە، بەڵام ئەوەی کە من بینیومە لاعیبێکی زۆر باش بوو. زۆر قەلبی سووکە بۆ شتانە، زۆر ڕاستە قەڵەوە بەس سووکەڵەیە. ئەی چی بکەم زەعیف نابێ دایکەکەم، دڵیشم نابێ خوا بیخەمە بەر عەمەلیات و شت. شتە مەکە. باش باسی ئەومان کرد کە خەڵک زۆر گوێ لە دەنگ دەگرێ، دەنگی تۆیان زۆر بەدڵە و ئێ خۆ لەم بەرنامە دەنگە بزر بۆ حەیفێ کەس نیە پشتگیری بکا. دەنگێک ئەگەر تۆ خزمەتی نەکەی زووە کەوێ، بەس من تا ئێستا نە کۆمپانیایەک نە سپۆنسەرێک نەبووە بۆ من کە بتوانم مەجموعە گۆرانیەکی جوان تەجیل کەم. هیچ گۆرانێکی تایبەت بە خۆتت هەیە؟ نا نیمە، ئەمەی وەختی خۆی کە کردوومە من گۆرانی لە ڕادیۆی بەغدا وتوومە، 13 گۆرانیم لە ڕادیۆی بەغدا هەیە. ئەو کاتە من فرقەی نازم غەزالی عەزفیان بۆ دەکردم لەگەڵ هونەرمەندی نەمر مامۆستا فواد ئەحمەد، کاک شەوکەت تۆفیق، لەگەڵ ئەوانە مامۆستا جاسم وەندی. ئێمە مەجموعەی هونەرمەندی بەناوبانگ بووین، بەڵام ئەتر ئەو شتانە هیچی نەما. بەڵام ئێستا زۆرێک لە هونەرمەندەکانە بینی زوو زوو گۆرانیان بڵاوە بێتەوە، کلیپەکەن. ئاخر ئەوەش دیارە پشتێکی هەیە، دیارە شتێک هەیە، گینا من ناتوانم ئێستا من تەقاعدم بە 527 هەزار چەند بم بە کلیپەکەم چەند بخۆم. ئێمە هەموومان مۆزەفین لە ماڵەوە، ئێگەی مۆزەفی دامایژەوەتانە چەند مانگ جارێک ڕاتب وەرەگرێ، ئێوە ئەوەندەیە چکە. بەڵام ئەمڕۆ لە پرۆگرامەکەمان بێ بەشمان ناکەی لەو دەنگە شتێکی تایبەتمان پێشکەش. یەک تەبیعەتم هەیە گۆرانی شایی و شت نازانم. شایی نا بە دڵی خۆت لای لایەمان بۆ بکە. باش مشکیلەم نیە کۆپلەیەکی کورت لەبەر دڵی تۆ و دڵی کاکی مسەوەڕ. زۆر زۆر سپاس. لەیلایە دایە گیان دەلای لای لای لایە. دایە گیان ئەگەر سەرت دێشێ سەرکە سەڕانم قەزایە و سەرێشەیە و دایە گیان با بکەوێ لە گیانم لەیلایە ڕۆڵە لای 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 لایە لە کزای کوردان دەنگم دەرنایە دەنگم دەرنایە. دایە گیان ئەوەندەم غەم خوارد غەم دڵی بردم چوومە شەرایک مەرگ دایە گیان عەجەب نەمردم دەلای ڕۆڵە لای لای لایە. ئەو دەنگت هەر خۆش بێ دەنگت یەک تۆزیکە بەردەوام بوو تا دەستمە کرد بە گریان. زۆر قوربان بم. پێشنیارێک شتێک ئەگەر بۆ ئێمەت هەبێ ئێمە هیچ شتێکمان نەماوە. وەڵای پێشنیاری من وەکو چی وەکو چی بڵێم نازانم. بە دڵی خۆت هەر شتێک. من زۆر لە زۆر لە زۆر بەرنامە لە زۆر شوێن داواکار بووم لە حکومەتی هەرێم سارەیەکم بۆ دابین بکەن ئەگینا وەڵا هیچی کەم ناوێ خوا تیکەنانێکی دا بە خۆمان دەیخۆین نەتاکەین بەلا بەڵام ئایا حکومەتی هەرێم گوێ لە من نەگرێ؟ بە هیواین کە گوێ بگرێ لێ. ئامین یا ڕەبی خوایە گیان هاوار. دەستەکان خۆش بێ پەروین خان زۆر زۆر سپاس. من سپاسی بەڕێزت دەکەم کە ماندووبی لەگەڵ من هەمووتان ئەو ستافە هەموویان چاوت ماجەکەم ئەزێتت کێشا ناردت بە دووما خزمەتت کردم مەمنونتم. هیچمان بۆ تۆ نەکردە دەستەکان خۆش بێ زۆر زۆر چاوەکەمی زۆر مەمنون.